بەڕای ئێران ئەنجامدانی ریفراندۆم بۆ سەربەخۆی کوردستان ناسەقامگیری دەهێنێت. لە کاتێکدا لە شەڕی 8 ساڵەی نێوان ئێران و عێراقدا زیاتر لە 3 ملیۆن کەس کوژران و بریندار بوون. بەڵام گەر خەڵکی کوردستان بە ڕێگایەکی یاسایی چارەنووسی خۆیان دیاری بکەن، بەڕای ئەوانەوە دروستکردنی کێشەیە لە ناوچەکەدا. ئەم پیاوە کە لە کاتی شەڕی 8 ساڵەی نێوان عێراق و ئێراندا ئەفسەرێکی سەربازی سوپای عێراق بووە، ڕایوایە کورد مافی خۆیەتی خاوەنی وڵاتی خۆی بێت. إيران هي المشكلة في المنطقة، يعني هي وليس الاستفتاء، الاستفتاء هو يعني حق تقرير. إيران خوي لخوي دا كيشي لنا وتكدا. نك ريفراندوم. الريفراندوم ما فيش رواي قالي كردا. أما شي شكل ما فكان مروف. بويا بيست كوموغين دولتي بتساوي نيو غادي وتماشي بكات. هر وقت زانين كل العراق وتركيا وسوريا وإيران إجدهايا. بنيا لسر أوخا كذا بو هزاران صال بيش إسا دا غريتوا. أما شو هذا كما في خويان بيت ولاتك دا مزرينن. هذا الوجود هو وجود أزلي يعود إلى آلاف السنين. شري عراق وإيران لأيلولي 1908 تاكو أبي 1908 بموي هر صال بردو عنبو لم شردا 1,700,000 كس لهردو لا كجرانو مليونكو 900,000 كسي ديكش بريندار بونو 115,000 كس بديل جيرانو 2,400,000 كسيش ئاوارە بوون. بە جۆرێک لە عێراق 340,000 کەس کوژران و 700,000 کەس بریندار بوون و 70,000 کەس بەدیل جیران و 400,000 کەسیش ئاوارە بوون. لە ئێران 730,000 کەس کوژران و 1,200,000 کەس بریندار بوون و 45,000 کەس بەدیل جیران و 2,000,000 کەسیش ئاوارە بوون. لە خەڵکی مەدەنیش زیاتر لە 100,000 کەس کوژران. لە ڕووی زیانی مادیشەوە کۆی گشتی زیانەکانی هەردووە بە 244 ملیارد دلار دەخەملێنرێت. بە جۆرێک عێراق 104 ملیارد دلار و ئێرانیش 140 ملیارد دلار زیانیان بەرکەوت. شارەزایەکی بواری مێژووش دەڵێت لەم شەڕەدا کارەسازی گەورە ڕوویاندا، بێ ئەوەی کورد هۆکار بێت بۆ شەڕەکە و بگرێ بوو بە قوربانیش. کورد هۆکار نەبوو لەوانەیە ئەوان ویستە بیان شتەکە بخەنە ئەستۆی کوردەوە، بەڵکو بڕیارەکە لەلایەن دەسەڵاتدارانی عێراق و ئێرانەوە درا. کورد ئەو بڕیارەی بەدەست نەبوو، چ وەک نەتەوە، چ وەک ئەو حیزبانەی کوردستان، ئەوانی کوردستانی عێراق و ئێران هەبوو بڕیارێک بدەن کە شەڕێک لە نێوان ئەو دوو دەوڵەتەدا دروست بێ. نەخێرەوە شەڕی دەسەڵاتدارانی عێراق و ئێران بوو، هەردوو لایەن دەیان ویست فراوان خوازی بکەن لەسەر حیسابی لایەنەکەیدی. سەرکردایەتی سیاسی کورد بڕیاری داوە 25 مانگی نۆ ریفراندۆم بۆ سەربەخۆی کوردستان ئەنجام بدات. شاندی هەرێمی کوردستانیش لە چەندین کۆڕ و کۆبوونەوە و سەردانی وڵاتاندا دووپاتیان کردۆتەوە. سەربەخۆی کوردستان نەک نابێتە هۆی دروستبوونی ناسەقامگیری، بەڵکو دەبێتە هۆکارێکیش بۆ زیاتر سەقامگیرکردنی ناوچەکە. نەورەز عەبدوڵڵا، کوردستان 24، هەولێر.